ئەگەر لێرە ئاڵتون و زیودا بنین و لێرەش ئەم نزایەدانەی کێسە باسی لێواکەین حتممە تو ئەم ئاڵتون و زیوە هەڵەگری وانە؟ پێغەمبەرمان صلی الله عليه وسلم بە شەدادی کوڕی ئەوس ئەفەرمێ ئەی شەداد، ئەگەر خەڵکی ئاڵتون و زیویان هەڵگرت و شاردیانۆ ئەوا تۆ ئەم نزایە لە لای خۆتا هەڵبگرە و لەبەری بکە و بپاڕێڕۆ پێی لە خوای پەروەردگار. بەڕاستی ئەم نزایە حەقە هەر کەسێک گوێی لێ بێ ڕاستەوخۆ لەبەری کات، لەبەرەوەی لەم نزایە تۆ داوای خێری دنیا و ئاخیرەت لە خوای پەروەردگارەکەی. دوعاکەیش ئەوەیە بڵێ: اللهم إني أسألك الثبات في الأمر والعزيمة على الرشد، وأسألك موجبات رحمتك وعزائم مغفرتك، وأسألك شكر نعمتك وحسن عبادتك، وأسألك قلبا سليما ولسانا صادقا، وأسألك من خير ما تعلم، وأعوذ بك من شر ما تعلم، وأستغفرك لما تعلم، إنك أنت علام الغيوب. راسين زاكي زور آسانة وبرماناية وفرمدكيشي بصحيحي وارد بوا رحمتي خوالوي لبريكاوي خاتنا ونزاكاني وبلايكاتو. سلام عليكم.